بەرچاوکردنی ئەمە زەخێرانەوەی کە بەرۆکی هاوڵاتیانی هەرێمی کوردستانی گرتوێتەوە، سوودمەندانی خەرزی بچووک وەک هەموو چین و توێژەکانی تری کوردستان ئەم خەیرانە کاریگەری لەسەریان هەبووە، بۆیە پاژەکان بە قورسی ئەتوان بڵێن بە قورسی ئەکەوێت لەسەریان بۆ گەڕاندنەوە. بۆیە بڕیار درا ئەنجومی سندوق بڕیارێکیدا چۆن پارساڵ بۆ ماوەی ساڵێک گەڕانەوەی پاژەکان ماندواخست، ئەم ساڵیش بڕیار درا پاژە لە هاوڵاتیان و لە سوودمەندانی خەرزی بچووک وەرنەگرینەوە هەتا ئەو کاتێک خەرزی بچووک دەست پێکات. خەرزی بچووک بە بڕیاری ژمارە دوو یاسای ژمارە 11 پەرلەمانی کوردستان ساڵی 2011 قەرزی بچووک وەک پاژەکانی تر نییە، تەسلیمی هیچ گەنجینەیەک ناکرێت، پارەکە خولاوە، یعنی سوودمەندان پارەکە گەڕێنەوە بە گەنجانی تری ئەدەین. بۆیە سەر ڕای ئەوەی ئەم وەزعە خەیرانە کاریگەری لە سەرمان هەبووە، ئێمە بڕیارماندا لەوەی بە بڕیاری بەڕێوز وەزارەتی دارایی ئێمە نەمانتوانیە دوو ساڵە قەرز بە خاوەن پرۆژەکان بین، بۆی بڕیارماندا پارە لە هاوڵاتیان وەرنەگرین هەتا ئەو کاتێک قەرزی بچووک دەست پێکات.